دمچێ گرەوم دەکات لەسەر گرەوێکی گەورە هەتا سلێمانی. مام حاجی ئەم کاتە و باش، ئەگەر پێم بڵێ ئەم ڕادیۆیە چییە؟ وڵای قوربان، ئەو ڕادیۆیە یادگاریە ئی برادەرێکی بۆم هاتووە. ئەمە تەلەفیزۆنە، ڕادوێیە، بیمۆریە، ئیزاعەیە، یەعنی قسە دەگرێتەوە، دەگرێ. ئەوە لەبەر ئەوەی ئەساوە ئەوە تەمەشاکە بردوویانە، هەرچی بردوێتی چوار جاری بەرداوەتەوە. تەمەشاکە ئەمشە بۆ خۆم تۆزێ گزرگیرم کردوانێ، چوار جارم بەرداوەتەوە. باشە، ئەگەر باسی ئەوم بۆ بکەی چۆن لەم چالاکی ئەڕوانی؟ ماشەڵا تاقەت و توانات هەیە، ئیشەڵا بگەیتە شوێنی مەبەست. ئەمن بۆ خۆم هەتا خانەقین و مەندەلی پێشمەرگەم و هەتا بە پیان ڕۆیوم دێ بە دێ. گوێ لێ ئەوە نا سەنگاو دوورە، سەنگا ئەوەتە ساعتێک لەبەر چەمچەماڵێ، بە پیان هەمووی ڕۆی، ئەو بناری هەموو ڕۆیوم. لێ بەدی ئێرانێ داهاتوومە هەر بە پیان، چوومەتە ئێرانێ، لە ئێرانێ هاتوومەتە هەر بە پیان. ئەوە زۆر شادم هەیە. یۆ لێ کاکە، ئێستا لەوانە پار و ئەمساڵی گرەوم کرد، گوتم چێ گرەوم دەکات لەسەر گرەوێکی گەورە هەتا سلێمانی. یعنی گرەوت کرد هەتا سلێمانی بڕۆی؟ گوتم کێ گرەوم لەگەڵەکە هەتا سلێمانی؟ دوایی من گرەوەکەی دەدەم، بەڵام بەو شەرتەی دوو کەسمان لە بین بێت، تۆ بیدە و منیش دەیدەم گرەوەکە. وەڵا نەی کرد. دی کاکە تۆ پێشمگادی کرد، تۆ نازم چوویە مەنتیقەی سەنگا و مەنتیقەی قەرەدەری کەرکوک و دەشتی هەولێر و هەریر و باتاس و حەوزی بیتوێنەوە، هیچ هەتا ئێرانێ. باشە، چەند ساڵە بەشداری لەم پیادە ڕەویە؟ من تقریبا وا بۆ 8 9 ساڵی دەچێ. زۆر ساڵیشم هە بەشداری نەکردەوە، لەبەر لە زۆر کەس زۆر جار هەبوو لە ماڵ نەبووم، یان لە دەوام بوو، یان لە ماڵ نەبووم، یان لە خەڵک بووم. ئێستا ئەمڕۆ بەڕاستی ئەمڕۆ بۆم نەدەکرا، میوانم زۆر بوو. دوای هاتن لە ماڵی هێنامیانە دەرێ، کە هێنامیانە دەرێ ئەوەندەم بەدەستم هاتم، کاکە میوانەکان والله یا بە خۆتا ئەوە دەیبینن، دێن کاکە واللهی مادام تۆ ئەوهاوی بڕۆ، ئێمە بەجێ ماڵ نین، ئێمە میوان نین.